پشتیوانی کردن لەلیستی 266 ئێشیەتی نیشتیمانی کوردستان و کاندیدانی درێژەی هەیە و هاوڵاتیانی شاری کەرکووکیش بەردەوامن لە پێشگیری کردنی لیستە سەوزەکەی ئێشیەتی. بۆپێی هەر ئێشیەتی بوو لە ڕۆژانی سەختی خەبادا داکۆشیکار و پارێزەری مافەکانیان بووە و لە ئێستاشدا هەر ئێشیەتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی جێی متمانەی پێکهاتەکانی کەرکووکن. پشتیوانی هاوڵاتیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوامە و وەک خۆیان ئاماژەی بۆ دەکەن. هەر یەکێتی بووە لە ڕۆژانی سەختی خەباتدا داکۆچیکار و پارێزەری مافەکانیان بووە و لە قۆناغی ئێستاشدا یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیداکانی جێی متمانەی تەواوی پێکهاتەکانی کەرکووکە. نۆکە هاوڵاتیەکی کەرکووک بەشداریەکەم لەبەرەوەی دکتۆر نەجمەدین هەڵەبژێرم، چونکە خزمەتی شارەکەی زۆر کردە لە ماوەی ئەم چوار ساڵەیە، گۆڕانکاریەکی زۆری بە کەرکووک کردووە. ئێمە کەرکووکی نەوەگەر بۆ دەنگدانەچین، ئەگەر و پێویست بکە پەنجەی خۆمانە قرتێنین و یکێنە ناو زەرفەکەوە بۆ یەکێتی، بەس یەکێتی بەس. ئێمە کەرکووکی قەڵای سەوزین. 266 لەبەرەوەی جەنابی دکتۆر نەجمەدین ڕەئیسی لیستەکەیە، ئەو پیاوە ئیشی باشی کردووە ناو شاری کەرکووک و ئێمە بەڕاستی پێمان خۆشە ئەو پیاوە سەرکەوتوو بێ و سەرکەوتوویشە ئینشاءەڵڵا. کاک نەجمەدین شتێکی بۆ کەرکووک کردووە هیچ کەسەوە نەکردووە. بە باران هەچیم حاچ کەسە بێ ئیشە بۆ کاک ئەم کردێتی کەسی نایکە مستەحقە بۆی دەنگ بەو دەی خۆم هەموو بنەماڵەکەم پەیمان دووبار دەنگین بۆ مامزەرالی بەڕێز کە دەنگ دەدەین بە لیستی یەشێتی. ئێمە وەکو دانیشتوانی شاری کەرکووک هەتا و ڕۆژی ئەمرین خوانەکەم ئاساز دەمەوە بۆ یەشێتیە. ئێمە وەکو گەنجێکی شاری کەرکووک دەنگەدەین بە یەشێتی نیشتیمانی کوردستان لەبەرەوەی دکتۆر نەجمەدین بەڕاستی ئیشەکە یەشێتین هەر یەشێتی شەوین. بە 266 بۆ نەجمەدین کەریم لەبەرەوە شارەکەمانی جوان کردووە و قوسوری نەکردووە. من دەنگەدەم بە ژمارە 266 لیستی یەکێتی نیشتیمانی کوردستان، دەنگ دەدەم بە دکتۆر نەجمەدین، دەنگ ئەدەم بە نامەگیان، دەنگ ئەدەم بە هەموو میلەتی کورد لەبەرەوەی دکتۆر نەجمەدین شایەنی هەموو شتێکە ئەم شارەی ڕازانوێتەوە قوسوری نەکردووە. لایەنگران و پشتیوانانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان خوازیارن بانگەشەی هەڵبژاردن بە ئارامی و هێمنی لەلایەن سەرجەم پێکهاتەکانەوە بەڕێوە بچێت و دوور لە توندوتیژی و دیاردەی تەقەکردن. قەزەی بانگەشەی کەرکووک بە تەقەکردن ناکری. ئێمە یەکێتی، ئێمە کابراوەتی، ئێمە هەمومان، هەموو کەرکووک یەکێتیە. ئێمە بانگەشاکەین بە ئاشتیانە بە خۆشی شادوبانی شادەکە ینەکان لە ناخۆ دەرێ بڕین بۆ تەقەکردن. تۆ تەقاکەیت ئاسمانە خەڵک پێوە بێ، هەنێ خەڵکی تەقاکەی تێ ئاشوبە و تۆزێک داخۆشی لە کەرکەڕەدا یەکێتی ئەو تەقەکردنانە ڕەتەگاتەوە. ئێمە یەکێتی بەپەڕۆ بە سەیارە بە خۆش و شادی شادەکانمان دەرە بڕین و زۆر سپاسی ئەو خەڵکی شەکەین کە تەقە نەکەن و بە ئاشتیانە بە ئەم بانگەشە بەڕێوە بچێت. داوا لەو خەڵکاکەم بانگێشە بەو شێوەیە نابێ بە تەقەکردن بە سەیارە سوورددانە ناوم جادەیە کاکە بانگێشە بەو شێوەیە نابێ. ئەوەی خۆی بە ساحێب کورد دەزانێ، ئەوەی خۆی بە ساحێب ئەو شارە ئەزانێ. کاکە شتی وا مەکەن، تەقە مەکەن، عیبە. ئەو دیاردانی کە شەوانە بە تایبەت لە شارەکەمانە ڕوودەدا ئەوەی کە تەقەکردنە و کلاشکۆف و ئەو شتانەیە بەکاری دێنن، هیوادارم ئەو نمایشە بەکارنێنن لە ئاهەنگەکانیانە. جوانتر وایە بە جاداکانیش نەگرن بەڕاستی بە سەیارەکان، هەریز نەمەسایی دێ بکەنەوە ئەو سایدەکانی کە ساری خەڵکی واهەیە نەخۆشە، خەڵکی واهەیە سەرەکەی ئیشی پلەی هەیە. ئەگەر بکرێ ئەو تەقە و ئەو نمایشانە بە شێوەیەکی جوانتر بەکاربێنن. متمانە و پشتیوانی هاوڵاتیانی کەرکووک بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوامی بە سەوزی کەرکووک دەدات و وەک ئەرکێکیش یەکێتی وەک چۆن لە ڕابردوودا خەباتی لە پێناوی ڕزگاری خاک و سەرفرازی گەل دەکرد، ئێستاش بەردەوام دەبێت لە داکۆچی کردن لە مافە ڕەواکانیان و بەدیهێنانی خواستی گەل. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.